بەڵێ لە هۆڵەنداوە گەڕێینەوە بۆ ستۆدیۆ بۆ ئەوەی کە لەسەر شێوازی مەیکاپ کردن قسە بکەین ئاری تایبەت بە بۆنە و بە یادەکان. باش ئەمڕۆ خاتوو هێشوو عەزیزمان لایە makeup artist ئارایشکار باسی شێوازی مەیکەپ کردنی خانمان ئەکا بە تایبەتی بۆ بۆنە و یادەکان تایبەتمەندیەکەی چیە چۆن ئەنجام ئەدرێت هەندێک ڕێکاری سادە هەیە کە خانمان ڕەنگە لە کاتی مەیکەپ کردنا پەی پێ نەبەن، دەرکی پێ نەکەن، دەتوانن سوود لەم دەرفەتە وەربگرن لە نزیکەوە بە شێوازێکی پراکتیکیش بۆیان ئەنجام بدرێ وایە؟ بێگومان بابەتێکی بچینە لای زۆر خاتوو هێشووەوە یا لێرەوە پرسیارەکان کەین؟ خاتوو هێشوو کامیان پێ سڵاو خۆشە؟ لێ بێ کاتی بەخێر بەخێر ئێوەش بێن. باش و بەیانتان فەرموو. باش. زۆر بەخێر بێی سپاس بۆ تۆ سپاس بۆ ئەو خاتوونەش کە لەگەڵمانە بێ بەخێر دەست بێ خۆش خاتوو خۆش هێشوو. بێ سپاس جا تۆ مەمنون. قژەکەت تەرتیب کردووە ئێستا باوینە سەر مەیکەپەکە وایە؟ زۆر باشە بەدڵی خاتوونەکان خۆتان. زۆریان لە هاوینە ئاری هەرچەند بابەتەکە تۆزێک خاتوونانەیە بەڵام پیاوانیش تەبعەن تێبینی زۆریان هەیە هەمیشە لەسەر چۆن مەیکاپ کێشەی کردن. مەیکەپی پیاوانە؟ وا. بۆ لە درەنگ خۆیان حازرەکەن کات خاتوونەکان؟ کاتە هاڵێ لە نیو کاژمێرم بەسە تەواو هەرەوە بەس سەیرەکی 50 سێ دەقەی ئەوێ سەعاتیشی بەڵێ چەند گەشتی هێشتا زۆر حازر نییە. نەبووە. ئەمڕۆ وای لێکەین کە خاتوونەکان تۆزێکیش دەسوبرد پەیا بکەن زۆر وایە باشە لێکەکە بەڵێ. چۆن بکەن کە لە هاوینا بەتایبەت ئێستا کە تەوەر زۆر گەرمە ئەو مەیکەپەی کە ئەیکەن نەتوێتەوە زۆر جار ئەڵێ ئارەقم کردوە ئەوەشی کە کردومە هەمووی ئەتوانین بڵێین لەدەست چوو. مەیکەپ کردن کارێکی ئەندازەییە ئەندازە چۆن تەتەورەکە مەیکەپیش بە هەمان شێوە کاتی خۆی کە تۆ خانوویەکت دروست دەکرد زۆر ئاسایی دیوار لەسەر دیوار دروست دەکرد و تەواو ئێستا باڵەخانەکان چۆن دروست دەکرێت کەواتە بناغەی ئیش لە هەمووی گرنگترە کەواتە بناغە چیە پێستێکی پاک serum کردن شێدارکەرەوە ئینجا تۆ مەیکەپ بکە ئەگەر ئەم دوانەت نەبێ هەتا بەیانی تۆ ئەساسێکی جوان بکەی ئەگەر مارکەش بێ زۆر گرانیش کڕیبێتە هیچ ئیسفادەی نیە کەواتە ئێستا بۆ ئایا زستان بێ یان هاوین بێ زۆر زۆر موهیمە یەکەم جار خانمان پێستەکەیان پاک بێ دوایەوە serum ی لێ بەن serum چیەکە کونەکانی پێست دائەخا سافیەکا جگە لەوە هەندێ خسوسیاتی کەی هەیە بەعزە serum لەگەڵ primer ا مەبەستت جیاوازە یا primer یش فەرق یەک مەبەست؟ primer هەیە هەموو شتێکی تیایە جاری وا هەیە primer یش میکیاج بۆ هەنێ جار جوان ناوەستێ بەڵام ئەمە بەدەر لە primer جاری وایە تۆ هەموو کات primer ناکەی بەڵام زەرورە هەموو ڕۆژێ serum یش و شێدارکەرەوە بکەی ئینجا ئەساس بکەی یەکەم جار لە ژێرەوە کونی پێست دائەخەی پێستەکە ساف و ڕەونەقێکی هەبێ ئینجا دوایی تۆ تەڕتیب یەکەی تەڕتیبەکەش ئێستا زۆر زۆر بۆی حەزەکەم دایمەن حەزەکەم زانیاریەک بەم چۆن ئەڵێی شتێکی تازە بێ ئێستا ترشێک هەیە پێڵێن ترشی hyaluronic acid بۆی خانمان بزان لە هەر product ێکا hyaluronic acid ی تیا بوو کەواتە ئەو product ە زۆر زۆر سوود بە تۆ نوسراوە لەسەر product ەکە بەڵێ هەیە. ئەبێ ئەبێ نوسرابێ hyaluronic acid چیە لە بەحسی تازەیا پێشتر خەڵک کە product ێکی ئەکڕی بۆ منە کۆلاجینی تیا بوو ئێستا بەحس ئەڵێ نا ئەڵێ تازەترین بەحس ئەڵێ تۆ کۆلاجین بخۆ لە ڕێی حەب یاخود جای وایە powder ە ئەڵێ زووتر ئیستفادە ئەکا پێستەکەت وا ئەکا پێستەکە و تێک نەچێ کۆلاجینەکەی کەواتە بێ بۆی ئەو ترشە زوو بچێتە پێستەوە پێویستە ئەو مەوادانەی کە بەکارێنی ئەو ترشەی لەسەر بێ و چیەکا وا ئەکا کە تۆ پێستەکە و باشتر بمێنێتەوە کۆلاجینی پێست کە ئەو کۆلاجینە لە پێستمانە لە ڕێی ئەو ترشەوە وا ئەکا ئیحتیفاز بە کۆلاجینەکە ئەکا چۆن هیوا هەیە گەنجە کەچی سێکەی پێستی داکەوتووە ئەمە هۆکاری چیە هۆکاری ئەوەیە کە ئەو ترشە لە پێستیا کەم بۆتەوە لە دوای 25 ساڵەوە کەمە بێتەوە کەواتە زۆر زۆر گرنگە حەزەکەم هەنێ زانیاریتان پێ بڵێم ئێستا من هەتا بەیانی مکیاج کەم زۆر زۆر موهیم نیە چونکە زۆربەی خانمان شتەکان ئەزانن ئەمڕۆ حەزەکەم تیشک بخەمە سەر هەنێ شت یەکێ لەوانە کەواتە ئەو product انەی کە بەکاری ئێنن هەوڵ بەن hyaluronic acid ی تیا بێ ئایا بۆ شەو بەکارێنی بۆیی چرچی ئەمانەت نەمێنێ خەتی مۆڕە ئیتر ئەوە بۆ پیاوان بێ یان بۆ ژنان لەگەڵ ئەم دوو خەتە کە گەورەترین موشکیلەی هەیە ئەتوانی هی شەوان بەکار بێنی بۆ ئێرە و تۆزێ مەساجی پێ بکەی و بۆ ڕاژانەش ئەتوانی ئێستا product هەیە هەم hyaluronic acid ی تیا هەم دژە خۆری تیا کە هەردوو تشکی سەرو بنەوشەی دوو دانەی تیا ئەوانەش یانی کەت ئەکا چۆن ئەڵێی وەکو ڕێگرێکە وەکو بلۆکێکیەکە و چۆن ئەڵێی پێستەکەش و ئێستا من خۆم هاتووم foundation م کردو پێستیشم وشک نەکردەوە ئەمە یەک خاڵ دوو خاڵ شتێکی کەتان پێ بڵێم چۆن ئەتوانن کە تۆ لەم هاوینە پێستێکی باش و جوانتان هەبێ حەتا بۆ ئێوە جوانترە spray هەیە خۆی هی تەسبیتکردنی مکیاجە ئەتوانین پێش ئەوەی foundation ەکەتان بکەن spray ێکی لێ بەن fixer ەکەی کە بەڵێ بەکارێت. fixer لە کۆتایی ئێوە خۆ- ئێوە لە قۆناغە کۆتایی ئەنجامە. ئەیکەن بەڵام زۆربەی makeup artist ە عالەمیەکان لە پێشا ئەیکەن یانی تۆ serum و شێدارکەرەوت لێیاوە یەکەم fixer ی لێبە ئینجا foundation ەکە بکە ئەگەر حەزت کرد تەڕ بی ئێستا بۆ منە مۆدی ئەوەیە کە پێست تەڕ بێ یەک fixer ی کەی لێ بەرەوە یانی واتا خۆتی جاری یەکەم بەبێ مەیکەپ کە مەیکەپەکەو کرد مەیکەپەکە ئەکەیت دواجاریش جایکە جارێکی تەسبیتی تریش کەرەوە ئا. ئەمە چیەکە ئەمە واکا پێستەکە ساف چۆن ئەڵێی وەکو وایە بڵێم چۆن یانی تەواو سابتت کردبێ هیچ هیچ بە هیچ شێوەیە پێستەکە ناجوڵێ یانی من نەک ئەخیر لە پێشەوە بیکە ئەساسەکە بکە و جایکە لێیەرەوە. ئەمە خاڵێکی کە ئەمڕۆ حەزەکەم باسی شتێکتان بۆ بکەم ئێستا تازەترین مەیکەپ مۆدی چیە چاو درێژ بێ ئەڵێم باشە ئەی کچ هەیە چاوی بچوکە چۆن درێژە بێ یان هەیە چاوی نزمە چۆن بەرزە بێتەوە ئێستا شتێک هەیە لاسیکێکە ئێستا بۆم خاتونە جوانەمان داناوە دوو شتە سابتە ئەی لە ئێرەی برۆ ئێستا ئێمە بۆ ئەم خاتونە لە ژێر ئێرەوە بۆم داناوە لە ژێر قژەکەوە هەردووکی سابتەکەی تا پێنج دەقە نمونەیەکت لەبەردەستایە حازر بەداخەوە لەبەر دەستمانێ بەڵام ئەگەر کامێراکە zoom ی کە ئەها ئەوە تالویا دامناوە. ئەمە چیە وەکو تیپە وەکو بەڵێ لەزگە وەکو تیپ وایە وایە لەزگەیە. باشە. دانانی ئاسانە زۆر ئەمە؟ زۆر ئاسانە و لێش نابێتەوە بەس هەوڵ مەیەن چاوەکانتان عەین بۆ منە تۆ بتەوێ چاو ئەمەنێ هەتا ئێرەی بە لە پڕێکا لە نیوەی ئاهەنگەکە ئیستا کچان بۆ ڕۆژانە بەکارێن بە تەوەقوعی من و کێش و عەزیز ئەڵێم ئەوی کە چاوی نزمەیان هینە ئەتوانێ شەوان ئەگەر ئیزعاج نەبێ ئەگەر هەموو ڕۆژێ سەعاتێ دوو سەعاتیش بەکاری بێنێ وا ئەکا پێستەکە شە دەبێت تۆ چۆن هەموو ڕۆژێ یاری قۆڵەکەی سەیرەکەی ئەم قۆڵە وردە وردە بەرز ئەبێتەوە بۆ ئەمە memory عەزەڵە و بەهێز بوو کەواتە توانی memory چاویشت بەهێز کەی توانی ئیتر چۆن ئەڵێی ئەگەر hyaluronic بەکار بێنی لەگەڵ زایدن ئەم هینانە وردە وردە واو لێت چاو داناکەوێ ئێستا ئەمە بۆچی بەکارێ بۆ چاو بەکارێ بۆ ئاوا بۆ ئاوا بۆ ئێرە بۆ تەکساس بۆ ئێرەش بەکارێنێ ئینجا لاسیکێکی هەیە لە پشتۆ لاسیکەکە بەپێی قیاسات چەنە بوێ یەک دوو سێ کەپسێکە ئەمە کاتیە تەنها بۆ بۆنە و یاتێکە وایە؟ زۆر من پێتان ئەڵێم ئەگەر ڕۆژانە تۆ بتوانی لە هەفتەیەکا سێ جار شەوان بەکاری بێنی وردە وردە واو لێ ئەو چاوە داناکەی وردە وردە ئیحساس هەیە تۆزێ بەرز بۆتەوە ئەمەش یەکێ شتێکی کەش کە بۆ درێژبوونی چاو بۆ منە خانمان ئێستا حەزیان لە چاوی درێژە زائیدەن ئێستا مەیکەپ نییە برژانەکە ئێستا لە دەکرێ لە دەکرێ ئەوسا یەک برژانمان دانا ئێستا برژان یەک برژان یەکی بە دوو کەرتەوە تۆزێ دەرەچی لی یەکی لەتێ واتە ئێستا ئەگەر سێیەم خاتوونەکەی یەکی لەتە برژانێکمان بۆ داناوە کە چاوەکاتەوە تخوا بیکەرەوە چاوەکە درێژترە بێ بۆ فۆرمێکی بایۆمیتری ئەیاتێ. باش تۆ پێم ئەڵێ مەیکەپ مەیکەپیش ئەبێ بکەی وایە کاتیشی پێویستە لەبەرئەوە بە ڕاستەشی وانیە خاتوو هێشوو بەڵێ کەواتە ئەزای با چی بکەین یەک تۆزەم مێزە بێنینە ئێرەوە کێشەت هەبێ من بۆ من ئاساییە تۆ بچیتەوە ئەوێ خاتوون بێتە ئێرەوە خاتوو هێشوو تۆ توانی لێرەوە ئیشەکە ئەی بکەی چۆن ناتوانم هەموو شوێنێک لەگەڵیشا قسەش بکەی ئێمە بەڵێ سەیری ئێمەش نەکەی موشکیلە نیە سەیر سەیری ئەوەش ئێوە کامێری ناکەم یەک باش هەیە کێشەمان نابێت ئێمەش لەبەرئەوە سەیری کارەکەت قسەکانت ئەبێ دەبینین بەس بە باش گوێ لەلای ئێمە بی کێشە نیە. زۆر باشە ئینجا چی کەتان بۆ باس کەم هەستان لە contour ە؟ ئێستا لە چێ کاتە من ئێستا ئەساسەکەم contour زۆر کردووە ئەکرێت. بەڵێ contour زۆر ئەکرێ بەڵام contour بۆ ئەم هاوینە contour یش دوو جۆرە وشک هەیە و ئێستا contour هەر شتێکی قاوەیی و بینی تەنانەت گەر پشتە چاویش بوو یانی contour یانی تۆ تاریکیەکەی ئەتەوێ شتەکە بارز بێ ئیتر جای وایە توانی بە پشت چاوەکە و قاوەیەکەی بکەی زۆر موهیم نیە جای وایە خۆڵەمێشیەکان یانی ڕومادیەکان ئەتوانی ئەوانەش بەکار بێنی ئێستا تازەترین شت هەم دیسان بۆ چاو زۆر مۆدی پشتە چاو نەماوە ئێستا ئەبێ لە ڕێی contour ەوە پشتە چاو تەرتیب ئەکرێ بۆ من ئێمە ئەمانەوێت چاوەکە درێژ بێ contour ەکە هەر بەم شێوازە لێرەوە ئەوسا بەم شێوازە نەئەکرا ئێستا تازەترین شت contour ەکە بەم شێوازە لەگەڵ چاوەکە یانی لەگەڵ درێژکردنەوەی چاو ئەویش درێژەکەیتەوە بەڵێ خاتوو بەڵێ شۆ؟ بەڵێ یانی وەکو contour ێکیەتی بەڵێ. بەم شێوازە گەر بیبینی یەکسەر شتەکە ئەگۆڕێ. باش خاتوو هێشوو شێواز و shape ی دەموچاو ئەو ڕۆژەی مەسەلەن ڕۆ خاتوونێک ڕۆژێک بۆنەیەکی هەیە بەڵێ. کە یەتە لاتان چی بڕیارەیە لە ئەنجامدانی ئەو مەیکەپە بۆ ئەو ڕۆژەی؟ shape ە، پێستە، قژە؟ پێست، پێست، قژ، جاری وا هەیە ئەگەر تۆ بتەوێ کچەکە زۆر ناسک بێ ئەبێ ئێستا حەتا گەر تۆ سەیر بکەن زۆربەی ئیشەکان وای لێهاتووە قژەکە زۆر بچووک ئەکرێت توانی ئێستا مۆدی قژی گەورە نەماوە بۆ لەبرێ تا قژەکە بچووک بێ کەسەکە ناسکترە و زائیدەن ناڵێم ئێستا مۆدی میکیاجەکان زۆر زۆر کاڵ کراوەتەوە زیاتر هەر لە باوەڕکەوسا زۆر زۆر ئیشمانە کرد لە پشتە چایەکە ئێستا زۆر ئیش ناکرێت لە پشتە چاوە بەدەر لەوەی کە تۆ ئیش لە تەکنیکەکەیا کەی هەر تەکنیکەکە و گۆڕی تەواو کچەکە جاری وایە هەڵە هیچم بۆ مەکە ئینجا ئێستا بە بۆنی ئەم گەرمایەشەوە نابێ eyeliner و خۆتان زۆر هیلاک مەکەن لەگەڵ چاوە ئێستا بۆ من ئەم خاتوونە تەنها لە ڕێی قەڵەمێکە و تەنها کۆتایی ئەگەر قەڵەم بێ یاخود بۆ منە eyeliner یش بێ زۆر ئاساییە تەنها چاوەکە بکەرەوە بێ زەحمەت طبعا نا ڕەشەکە باشترە لەبەری تۆ برژانی داناوە برژانەکەش تەنها ئەو کلکانە بە چاو کراوەی باشترە بۆی بزانی eyeliner ەکە و لە کوێیە چاو بکەرەوە سێولە لەگەڵ کۆتایی چاویا بۆی ئەویش لەو حاڵەتە هەرچیە هەر چاوەکەمان درێژ کرد. باشە. سەحەر ئەگەر fix ەکە هەبوایە بۆ من ئەم کێشەیەم نەبوو من ئەوەنە عەرەقم سڕی powder م پێوە نەیە فەرموو. ئەوە تازە چارەسەرەکەی بۆ ئا یەکەم جار پێش مەیکەپەکە پێش مەیکەپ fixer ێک لێمان بایە. بەڵێ. بەڵێ هەوڵ بە primer مەکە چونکە ئێستا primer بەس powder ە ئێمە بەس powder یانی هەشمانە بەڵام زۆر جارێ من بەس powder بەکارێ ئێ باشە fixer ێ بکە یەکەم جار fixer ێ بەڵێ ئینجا دوایی powder ەکە وشکی کەرەوە دوای fixer ەکەی لێ بەرەوە ئاسانترە و دوای ئەوە چکە لەوە serum یش زۆر زۆر موهیمە لەبەری ئارەق ناکەیتەوە serum بە هیچ شێ گەر ئارەقەکەش بکەیتەوە تەنک دەنک ئێستا ئێمە دەمچاومان نییە یانی هەستەکەین لەناو قژمانەوە ئارەق یێتە خوارەوە وایە حەلی هەیە؟ نەوەڵا مەگەر ئەوە حەلی کەمە. واز لە حەلی ئەوەیان بێنە کاکە. کاتە ئێستا یان یەکێک هەیە ئێستا پشتچاوەکە تەواو بۆ منە ئێمە یینە سەر یعنی هەر ئەوەنەی کە پشتچاوەکە زۆر بەڵێ ناسکی هەر ئەمەنە ئاوها یعنی توڵێکی درێژیی تێ بەدەر لەوە زیاتری نایتێ اینجا شتێک هەیە لە مکیاجە ئەڵێ ڕێزمانی نییە مکیاج واتا تۆ ناتوانین بڵێ یەک زائید یەک ئەکاتە دوو نە ئەڵێ مکیاج گرنگەوەیە پاک بێ زائیدەن لێت بێ بەس ئەو دوو شتە موهیمە بۆ لەبەرئەوەی ئەگەر ئێمە باسی contour ی ڕوومەت کەین ئەبێ ئێمە لێرەوە دەست پێ بکەین بۆ ئێرە زۆر کەم کەس هەیە لێرە بۆ لەبەرئەوەی لە شەرقی خۆمانە هەموو کچان حەزەکەن دەمچەیان خڕ بێ دەی تۆ سەیرەکەی کچان ئێستا بە خڕی ئاوا ئەیکەن ئاوها ئەیکەن دەی خۆ ئەمە ئەگەر بەپێی قەوانین بێ ئەمە غەڵەتە دەی ئێستا هەموو کچانی کەن و بەدڵیشیانەوە شتێکی جوانیشە کەواتە هەر خۆی لەوەتی هەیە لە مکیاج ئەڵێن ڕێزمانی نییە کەواتە تۆ ئەتوانی چی لێ هاو ئا جاری وا هەیە شتێک هەیە زۆر مۆدێلە دە هەتا ئەو کچە لە ژیانی شابێ و خاتوونە مکیاجەکە ئەو مۆدێلە بەکار ناهێنێ ئێمە زیاتر تەبعەن تۆخێکەی لێرەوە دەست پێکەین. ئەمە چ ڕەنگێکە ئەمە قاوەییە بەڵام بە هیچ شێوەیەک تەبعەن ئەو خانمان شتێکی تازەش نییە بە هیچ شێ پێشی ئێرەیان نابێ قاوەی بێ ئەگەر چەند مکیاجەکەشیان قاوەی باو بێ ئەبێ ئەم تۆزانەیان هەر پەمەی باو بێ بۆ لەبەرەوەی نابێ تاریک بێ ئەو کەسە پێ بکەنە. و highlight یش بۆ ئەم فەسڵە تۆزێ بێ کەمتر بێ یانی ئەگەر زستانان بتوانین highlight ئاوا بۆی گوپەکانمان خڕ بێ لەبەری خۆمان بە دەردی کاگاریڵە گەرمە پێویست بەوە ناکا تەنها highlight ەکانتان بخەنە سەر ئێرە بەس بۆی تۆزێ چۆنەڵی shape ێکی بەرزی با بە ڕوومەتەکە و هیچی تر. خاتوو شەوە بۆ خەس کەسی ئەسمەریش هەر وایە ئەو ئەوەی کە ئێستا پێش هەموو هەموو کەس بە ئەکسەوە ئەسمەرە بێ زیاتر ئەمەی پەمەیی کا زیاتر پەمەیی بێ پەمەیی کا با بەڵام ئەمە هەر ئەبێ قاوەیی کە ئەگەر قاوەییش نەبێ بۆ منە ئەم ڕەنانە هەیە تۆزێ ها غامقترە غامقترە ئەتوانی لە جیاتی بە قاوەیی بیکا گەر ئەمە خاتوونێکی ئەسمەر بێ ئەتوانین بەم شێوازە بیکەین ئەبێ ئێرە و ئێرە فەرق بکا. بەڵێ کاتە ئەم بەشە بەرەو گوێچکە ئینجا تۆخترە ئێستا بەرەو ئاوا لای ها highlight ەکە خاڵتر ئەبێ. ئەگەر ئێستا شتێکیش هەیە لە عیلمی هەرچەند ئەڵێن حەرامیشە بۆ منە filler و بۆتۆکس شتێک هەیە لێرە پێڵێن temple ئێستا مۆدی پڕکردنەوەی ئێرەیە کەواتە تۆ ئەتوانی لە ڕێی highlight ەکەوە ئێستا highlight مەرج نییە هەروا بکەی ئەتوانی ئاوها. ئێمە لەگەڵیانین ئێمە هەر ئەڵێین بە میکیاج حەلی کەن ئەم ها شتانە. ئێمە ئێستا بە میکیاج حەلی ئەکەین بەڵێ. تێگەی یانی من مەبەستم چییە بەڵێ ئێ خۆ بەڵێ هەیە ئەوەش دکتۆرەکان وەکوو چارەسەرێک دکتۆرەکانیش بەکار کە ئەو شتە ئەکەن تەبعەن ئەوان باشترین شتەکان هەڵەبژێرن عیلمیانەتر هەڵیەبژێرن کەواتە ئێستا مۆدی ئەوە ئێرە تۆزێک گەورەتر و قەڵەوتر بێ و بارزتر بێ وسا مۆدی ئێرە نەما یانی کەواتە highlight ەکە کە ئەتوانی ئەیەی highlight ەکە لەوێ ئەها قەڵەوتر بەڵێ دەرەکەوێ. ئاوا تۆزی بهێنەرەوە بۆ ئێرە ئەگەر بوو بە زستانیش قەینا پێ بکەنە ئاواش ئەکەین بەڵام ئێستا لەبەروی خۆمان گەرم داهاتوین و چۆن ئەڵێی خۆمان لە ماعین لەبەروی دنیا زۆر گەرمە لەبەرو دایمەن بەشتی هادئ و وشک ئیش کەن ئەگەر زستان بێ تەبعەن contour ی چەور جوانترە contour ە چەورەکەی لێیت و دوای وشکەکەی تۆ بەڵام ئێستا لەبەروی ئەوەنە گەرمە تەنها بە وشک بیکەن بۆی زوو چەور نەبن و زوو تێک نەچنەوە. جا ئێستا contour ی سەر ڕوومەتی ماوە یان هەر ئەوەنە بەسە؟ چەناگەش پێویست ناکا بەعزێکێ ئەوەنە ئەم چەناگەیە وا لێ ئەکا یانی چۆن ئەڵێی contour ی مەکەن لە شەبەح بچن contour ی بکەن ئەوەنەی کە شتێکی shape ێکی ناسکترتان پێ با و تەواو و شتێکی کەشێ پێڵێن تێکساس ئێستا دکتۆرەکان زۆر ئەیکەن ئەمە من با عیلمێکی کەشیان پێ بڵێم ئەگەر حەزتان کرد خۆتان لە ماڵەوە تێکساسێک بۆ خۆتان دروست کەن هەوڵ بەن بەم شێوازە ئەمە زۆر بشێرن بەڵێ بە مەساجیش هۆکارە بۆ ئەوی هەم چەناگە جاری وایە ئینسان لە کاتی بۆ من بێ ئاگایی خۆیا تۆزێ ئاوای لێت کە تۆ ئەمەت کرد هەم ڕێگە بیتەوە هەم تەکساسێکیش دروست دەکەی. هیچ کرێمێکی ناوێ یان هەر ڕاستەخۆ ئەبێ بەدەستت دایمەن وایە؟ دەستت چەور بێت دەستت چەور دوو بێ. کرێم زۆر زۆر موهیمە عەین دوو زەیت عەین دکتۆرەکان دایمەن ئەڵێن هەر ئەبێ ئەو دوو زەیتە بێ ئەرگان لەگەڵ بایامی شیرین بەدەر لەو دوانە دەستان چەور مەکەن بە هیچ شتێکی کە چونکە ئەو دوانە زۆر زوو ئیمتیساس ئەکا و چۆن ئەڵێی پێستەکەش ناڕوشێ. ئەرگان و بایامی شیرین بەڵێ. باشە. ئینجا ئەگەر ویستت تەکساسیش دروست کەی زۆر ئاسان ئەتوانی لێرەوە دروستی کەی یانی تۆزێ چۆن ئەڵێی ئەمە بەجێ بێڵە ئەمە هەمووی ئاوا لێ مەکە ئاوای لێ بکە کەمێک ناسک یان یەکێ هەیە. ئێرەی زۆر خڕە ها غەبغەبەی هەیە هیوایە چێ هەمووی تۆخە کاتەوە نا بەعەکسەوە زیاتر دەرەکەوێ ئەگەر ویستت دوو خەتی ئاوا درێژ بکە زیاتر ئاوا مەکەن یعنی بۆی ئەو ملەو دیار نەبێ بەعەکسەوە بێ ئاوا بکەی بۆی ملێ بارزتر بێ و ئەگەر حەزیشت کرد لە بەینەکە یەک highlight ی بکەی تر ملت درێژترە بێ. ئەها کاتە ئەگەر ویستی ئەم غەبغەبە داپۆشێت بەم شێوەیە بەم شێوە قاوەیی بێت بەڵێ. ئەگەر ویستی درێژتر دەرکەوێ ملی درێژتر ئەگەر ویست خەتێکی ئەگەر سپی ویستت بە چەناگەشێ درێژ بێ ئێستا مۆدی چەناگەیە هەم بە filler ئەیکەن کچان هەم ئەشتوانی لە ڕێی shape ەوە دوو دانە ئاوا لێکە ئاوها. ئەتوانیت لەسەر دەم و چاوی ئەو بەڵێ خاتوونە بۆ نا نیشانی ئەها دەی؟ بۆ منە ئاوهای لێکەی ئاوها ئاوها ها یەکسەر ئەگەر لە کامێرا دیار بێ لای خۆمەوە دیارە ئەها ئەیبینی یەکسەر چەناگەکە درێژترە نوێنێ ئەو کاتە تۆ لە ڕێی highlight ی شەوە یەک نوقتەش بۆ ئێرە بکە ئیتر ئەو کاتە چناگە ئەمە درێژە بێ اینجا بینە سەر لوتی وا هەیە لوتیەکی ئاوا contour ەکە ئەمە زۆر زۆر هەڵەیە تۆ تێ لوتی بچوک بێتەوە کەواتە مۆدی ئەوە نەماوە contour هەتا ئاوا خڕیکەی ئەتوانی ئەگەر یەکێ لوتی زۆر درێژ بێ بێ کورتی کاتەوە تەنها هەتا نیوەی وەرن یانی ئەم لا بکەن ئەم لا ئەمە بکەن هەر بە یەک فڵچەش ئەکرێت ئەم هەموو ئەم کارانە زۆر ئەنجام بدرێن. ئاساییە ئەگەر یەکێ بۆ منە ئەم فڵچانەشی نەبوو هی پشتە چاو ئەمانە بەمانەش هەمووی ئەکرێ لەبەرئەوەی جای وایە گەر تۆ دەستت ڕێک نەبێ پێویستت پێ بە هین من ئینجا detail ەکان بۆ خۆتان بەجێڵم ئەگەر سەحرا بە زۆر جار پرسیارمان لا دروست هەبێ ئێمە بەڵێ. پیاوان بۆ نمونە ئێستا ڕەنگی قژی تۆ ڕەنگێکی ترە ئەم خاتوونە ڕەنگێکی ترە بەڵێ. شێوازی makeup بەپێی ڕەنگی قژ بێگومان بێگومان جا وایە گۆڕانکاری قژەکە هەیە؟ ئەی چۆن قژەکە لە قاوەیەکانا موشکلە نیە هەر تۆڵەی tone ی قاوەییە باشە. بەڵام لە ڕەشا و لە زەردا ئەی چۆن ئەگەر ئاگاو لێی نەبێ بۆ منە ئێستا ئەم مکیاجەی من ئەگەر قژم زەرد بوایە زۆر ناشرینە بوو بۆ سورایەکی سور و قژێکی زەرد واو زۆر over ە بەڵام لەبەرئەوەی قژم سادەیە زۆر ئاساییشە گەر سورایەکی تۆخ بکەم و بۆ هاوی نانیش دایمەن لێوتان تۆخ کەن و یانی fresh بێ و زائیدەن چۆن ئەڵێی چاوتان با هەتا کەم ڕەش بێ باشترە هەیە برژان بکەن و تەواو ئەگەر ویستە بۆ ئەم لوتە چۆن contour ەکە؟ ئەمە contour ەکەمان کرد ئێستا highlight ەکەشی زۆر موهیمە هەتا خوارەوە highlight ەکەی مێنە تۆزێک لەسەرەوە بێنە لەبەرئەوەی ئەم دوو خەتەمان کرد زائیدەن یەک نوقتە ئا. تەواو یەعنی یەک و نوقتەیەک ئەو نوقتە. پشت چاوە سوورەکە تۆزێک ئەدەن لە ئەم با بڵێن بەشەی لووت ئەخر گەر لە ویست ژێر چناکەش. ئەوە زۆر ئاسایە ئەوە پێڵێن tint یەعنی ئەوە پێش tint دایمەن پێش هین بکرێ پێش ئەساس بکرێ جوانترە سووریەکەی یەعنی کەواتە تۆ کەسێکی سوورفلی ئینجا مکیاجەکەی بۆی تۆزێ ئاڵتر دەرچێ و زائیدەن ئەگەر تۆ tint بکەی لە ژێرەوە نە contour ەکە و نە highlight ەکە و هیچی ناڕوا بۆ لەبری tint مادەیەکی تەبیعیە زۆر زۆر natural ە زووتر ئیمتیساس دەکا لە گەڵ کونی پێستا زیاتر ئەمێنێتەوە کە تۆ highlight و contour ەکەکەی ناڕوا ئەوە زیاتر بۆ ئەوەیە ئەگەر تۆ زستانیش بێت تۆ توانین contour ی چەور بکە ئێمە هاوینە بۆیە contour ی چەورمان نێنا نا قەڵەمە چەورەکە بێنی باشتر ئەمێنێتەوە چکە بۆ تۆ چەوری کردو وشکی خستۆتە سەری کەواتە بە هیچ شوێ ناڕوا دوایش بە دەردی کاگاری fixer ێکی لێی هەر ناجوڵێ. تا چەنێک ئەمە بەرگە ئەگرێ بۆ نمونە بۆنەکەی خاتونێک یەتە لاتان لەواچێ بڵێ سەعات دوو تەواو بوو یا حەزکەم چوار تەواو بوو زەمانی ئیشێکی لە ئەینێ کێشە. هەتا بەیانی کاتیانە. زەمانی ئەینێ هەتا بەیانی هەتا بەیانی هەتا ئەو بەیانی makeup ە تێک ناچێ. لەبەرئەوەی ئێمە هەموو ساڵۆنەکان زۆربەی پێتان ئەڵێم makeup artist ەکان حەتا خۆشتان یانی شتێکی ئەوەنە موهیم نیە بڵێن ئەمە چیە ئەم فەنە fixer لێ بەن ئەساس بکەن و دوایی fixer ی لێ بەنەوە تەبعەن بەرگە زۆر زۆر ئەگرێ ئەگەر ئارەقیش بکەی تۆ گەر تۆ serum ێکی باشت لیا بێ گەر ئارەقیش بکەی تۆ دەنک دەنک ئارەقەکە ئەوەستێ کە ئاواکەی ئارەقەکەت لابێ بەبێ ئەوەی makeup ەکە وەکۆم تێکچێ کێشەی منی لێ نایە. نا یانی بۆ منە تۆ ئێستا قژت ناڵێ یەتە خوارێ ئەگەر تۆ fixer ێک و serum ێکی مەزبوتت دابێ ئەگەر ئاواش بکەی ئەو کاتە ئەمەنی ناوچەوانی لەگەڵ مکیاجەکەتا تێ یانی تێکەڵ تێکەڵ هین جیاواز جیاوازی نابێ نابێ بەڵێ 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 جای وا هە ئەمەن و قاوەییە و ئەمەن هینە ئەمە ئاوا هین کردوە ئەو کاتە کە ئاواشی لێکەی چۆن ئەڵێی ڕێگرێک دروست دەبێت لەسەر پێستەکە بەو شێوازە کەوا تێک یانی ئەساسەکەت هیچ تێک ناچێ یان پەڵە پەڵە نەبی ئەی پەڵە پەڵەش یەکێکە لەو موشکیلانەی کە لە زۆربەی جار makeup دروستیەکە. ئێستا چ قۆناغێکی ماوە ئەم جا خۆ makeup ە؟ هیچمان نەکرد فەقیرە هەر لایەکمان کردووە. با before after ئەگەر وابێت. قۆناغەکانی هەمووی ببینین خاتوو هێشوو. ئینجا باسی ناڵێم شتەکان ئەمەوێ شتی کۆن نەبێ. ئێمە پرسیار ناکەین ئەمانەوێت تۆ باش ئیشەکە بکەی بۆ زیاتر. منە برژانیش ئەگەر خۆتان برژانی سناعیتان دانا یاخود برژانی هەر خۆتان بوو دایمەن هەوڵ بەن ئاوها یانی تەنها ئەمانەتان بکەن یانی حەتا وەکو لەتە برژانەکە ئیشی خۆتان بکەن زۆر زۆر ئەمانەتان هین مەکەن لە زستانانە عتیادیە سەر و خوار دروست کەن چۆن ئەڵێن پێڵێن دانانی برژانی ئەمریکی ئەمریکیەکان زیاتر زۆر مهتەمن بە برژان بۆ منە هەمووی کچان زۆر ئەیکەن بەڵێ بەڵام لە هاوینانە ئەگەر بشتێ بچیتە دەرەوە هەر با ماسکارەکەتان زۆر نەبێ تەنها زۆر ئێستا باشە. با وەکو بۆم خاتونەی بکەین. جا فۆڕمی برۆش هەر کاریگەری هەیە بۆ میکیاج وایە؟ ئەوەی کە بێگومان بۆ نمونە زۆر ئەوتر ئەم زۆر. فۆڕمە دەموچاو بەتەمەنتر نیشان وایە. ئەدا ئەمە مناڵتر و با بڵێین گەنجتر نیشانی ئەدات. ئێستا مۆدی بەس پێشی برۆ زۆر زۆر تۆخ نەبێ یانی دایمەن ئەگەر برۆتان چاکن یەک خەت لە سەرەوە بکەن و ئیتر هەوڵ بەن باکی کەنەوە یانی نابێ تۆ سەر و خوار بکەی دوای مۆڕاوی ئەبی عەسەبی دیارە بی ئەوسا بۆم نە کە برۆمان ئەکرد هەم سەر و هەم خوارەوە ڕێک ڕێک ئێستا هەتا ئەتوان برۆتان با زۆر زۆر ڕێک نەبێ بۆم ئێستا مۆدی خەت خەتە کەواتە تۆ لە ژێرەوە ئەگەر موەکەشی کەم بێ لە ژێرەوە ئاوها ئەینوسی و ئیتر فڵچەی هەیە ئێستا بۆ خۆی منە ماسکارای برۆش هەیە ئێستا. ماسکارا ئاخر تۆ کاڵیەکەی تۆ بەس خۆ shape ی نایەتێ ئاوا فڵچەی ئێستا ئەمە هی برۆیە کە برۆکە نوسی جارێکە لە ژێرەوە ئاوا هەر کە بەمە ئەیکەی تر خۆی قەڵەمەکە ئەچێتە ناو برۆکەوە بۆی برۆ ئەوسا زۆر جوان خەڵک ئەیان کرد ئێستا مۆدی ئەوە نەماوە خەتێ ئەکەی خەتی ئەکەیت و بە فڵچەکە وای لێکەی ئینجا ئێستا عیلمێکی کەش هەیە بۆ برۆ پێڵەن lifting یانی لە ئارایشگاکانە ئەکرێ برۆکە بەرزەکرێتەوە ئیتر زۆر زۆر جوانە یانی جاری واگە بۆ برۆ کەمەکان هەر وەکو بۆ تۆکسێ وایە دایمەن shape ێکی مەزبوتی ئەیاتێ و لەگەڵیا هیچ ناکەی بۆ ئێستا هان جاری وایە ئەڵێی وەڵا ئەو کچە برۆی زۆر جوانە ئەڵێی تورکە ئەمان عیلمیان زووتر گەیشتێ ئێمە جاری وایە شتەکان وازانین ئەو برۆیە خۆی جوانە نە ئەمە lifting ە ئەیکەن چۆن قژ خاوەکرێتەوە لە کیراتین ئەکرێ lifting ی برۆش هەیە برۆکە هەمووی خەت خەت دەرەچێ تۆ لەو کاتەیا چیەکەی بەس دایهێنیت و بەش گێرەکەی ئەنوسیت و تەواو کەواتە لەسەرەوە چیە هەمووی شاخ و داخە کەواتە یان ئەگەر سروشتیتر بەڵێ ئەگەر دەرەکەوێ. ئەوەش نەکەی لە ئارایشگاکانە ئێستا سابوون هەیە سابوونەکە یەکەم جار جوان ئەینوسی ئینجا دوای ئەوە ئەینوسی ئەویش هەر وەکو هینە بەڵام lifting ەکە کە تۆ ئەیکەی بۆ تۆزێک دایمی زیاتر جوانترە بێ و ئەمێنێتەوە. جوانترە بێ و پێویستیش ناکا سابوونەکە جای وایە تۆزێ ڕەقترە بێ یانی نعومەی نییە بەڵام lifting ەکە کە لە ئارایشگاکان ئەکرێ باشترە زۆر مێنێتەوە. باشە. ماشەڵا ئەوەنە گەرمە. زۆر گەرمە ناحەقمان نییە گەر ئێمە لێرە میکیاجەکەی من هەر لێرە بەس خەریکی ئاوا عەرەق سڕینەوەی. عەرەق سڕینەوەم. ئێ بەڵێ باسێکمان بۆ بکە ئێستا چی ئەکەی ئێستا با خاتوو برژانەکەیم هێشوو؟ لاشی بۆ بکەم فەقیرە هەمووی تاکو لۆ دەرچووە مکیاجەکەی با ئەم دواتر. ئەوەتا بەرەو ئەولا ئەبەین. کاتە بۆ وەرزی گەرما تەنیا کۆتایی برژانگەکە ماسکارا بکرێت وایە؟ باش با شتێکی کەشیان فێرکەین فەرموو. زۆربەی مەشاکیلی کچان هەیە کە ناتوانن لێوێکی مەزبوتیان بۆ دەرچێ ئەتوانی چی بکەی؟ زۆر جار دەمکەنەوە خوارە بەڵێ زۆر جار خەتەکە خوارە ئەکێشن. ئەمە چیەکە ئەمە واکە ئێستا دەیمەن مشکیلەی خانمان لە ماڵەوە چیە ئەڵێ دەمم بڵ دەرەچێ بۆ ئاوا دەرەچێ کە ئەیکا تۆ تەحدید هین ئەم پاکەرەوەی دانێ ئەتوانی قەڵەمیش بەس قەڵەم تۆزێک گەورەترە بێ تەحدیدەکەت ئەکێشی ئێمە بۆشمان کێشاوتم بە با هیچ نەبێ فەقیرە شتێکی پێوە بێ ئینجا یی لێرەوە دەست پێکەی بەم شێوازە بۆ منە ئەمە تەحدیدەکە و بۆ کرد لەوێ کە ئەمە لا ئەبەی سێکی ئێستا ئەمانەی پێوەی حیکمەتی نییە. ئەم گوێ پاکەرەوە چییە؟ ئەم گوێ پاکەرەوە وا ئەکا دەمەکە بچێتە ناوە ئەمە بێتە دەرەوە بۆی shape ێکی چۆن ئەڵێی چوکتریش بەڵقی یان دەرەکەوێ. قازی ئا ئەمانەش مەزبووترە بێ تۆ کە کاتێ تەحدید دەکەی ئەوەنە کە ئاوا ئەکەی هەست دەکەی دوو شت لێرەیا دەرەچێ. کێشەی تەحدیدیشە بۆ چارەسەر ئەکات. تەبعەن یەکسەر بە ئاسانی بۆ هەموو تەرکیزەکە ئەخەیتە سەر ئەم تۆزە دوایی کە ئەم ئەمە لا ئەبەی ئەوەی کە ماوەتەوە ئیزافی چاکیەکەیت و زۆر تەواو باشە. ئیتر ئەوە پێڵێن contour ی لێو. پێم وابێ چەند دەقەیەکمان ماوە چی ماوە بە خێرایی با بگەینە کۆتایی چی ماوە جا makeup ەکە نا باس نازانم وەڵای ئەمن لە تۆ پرسیم چی ماوە. قەی ناکە خۆ هیچ وامان بۆ نەکردوە ئێمە زیاتر موشکیلە نیە. پێم وابێ خاتوو یەشۆ جوانی. لەبەر ڕوونکردنەوەی بابەتەکە لایەکی زیاتر وایە. قەی ناکە خۆی موشکیلە ئەمە نیە. before after یش هەیە ئەتوانێت بێگومان. ببینێت کە بە میکیاج چۆنە بێ میکیاج و هەروەها خۆشی زۆر جار ئاری ئەوترێت ئەو میکیاجە جوانە کە میکیاجێکی زۆر سروشتیانە بێت ڕاست. زۆر تۆخ نەبێت میکیاجی تۆخ زۆر جار واکات تەمەنی کەسەکە زیاتر لە خۆی هەشە دەربکەوێت. بۆ بۆنەکان زیاتر حەزدەکات زۆر زۆر تۆخ بێ نە پێم تۆخیەکەی وابێ. ئەگەر چەند تۆخ بێ موشکیلە نیە مویم وێ line ی ناشرین تۆخی تیا نەبێ یانی contour ێکی تۆخ ئێرە تۆخ لوتێکی جوان چاکی کردووە برۆیەکی جوان جوانی نوسیوە نا هەموو شتەکان ئەگەر هادئ بێ چەند تۆخ بێ موشکیلە نیە مویم وێ line ەکان واتا هێڵەکانت با زۆر زۆر ئەها بارز ئەوان نەبێ تۆخ نەبێ. ئەوە با تۆخ نەبێ دایکە گوڵم. زۆر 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 سوپاس سوپاس بۆ تۆ خاتوو مەمنون بۆ یەشوو تۆ. عەزیز. ئێمەش تەواو بوو لێوەکەشی؟ دی قەینا تۆزێ خۆت تێکەڵی کە بەخوا فریا ناکەی. ئیشەکەی خاتوو یەشوو لایەکێتی ئەزانم قەی لەبەر ناکات نا تۆ ناچاری ڕوونکردنەوەی سراوە بابەتەکە تێکەڵ کە. دەستت خۆش بێ خاتوو یەشوو بەڵام ئیتر هیوادارم دایکە. خانمان دڵنیام سوودیان لێ ببینی و ئەمەش بەم فیکسەکەیە کە شێوازە لە بەڵێ. کۆتاییە لێی ئەدات هۆی میکیاجەکە ئا کێشەی تێکەکە. بەڵێ پەلەش تێکچوونی نەبێ. مەکەن هەتا وشکە بێتەوە تەواو. دەستەکانت دووبارە خۆش دەستان بێ. خۆش بێ زۆر سوپاس بۆ سوپاس بۆ خاتوونەش کە ئەمڕۆ ئامادەبوونت. لە لامان بوو ئەرکتان کێشا.